Slav Khandkarani Aziz, you are the Hamulak Tanbash, Rutan Drusben, Basi Shorshi Eilul Akain, the Serdemi, Hukmi Herdu, Arfakanda. Lampara Dosau Hava, Esa Lagalam Benu, Babzanin Babatakaman Basi, Chiaka. Lahajdi Tishrini, Duami Hazaru Nosau Shastuse, Sarok Komari, Iraq, Kebu, Abdul Salam Arabu. با کودتایکی سربازی بعثیکانی لده صلات لاده امادهی خوی نیشان ادا بو گفتو گو کردن لگل که لگل سرکردهاتی شورشی ایلول بمشیوه گفتو گو دست به اکا بلام هر اونده عبدالسلام عارف حکومتکی هستیان به هیزو توانه خویان کل لده صلات ده هیرشیان کرده سر کردستان و سیاستی که رگز پرستانهان دریجه پیدا دوای مردنی عبدالسلام عارف لسالی 1966 عبدالرحمن عارفی برای بو بسر و کمر لهر همان سیاست دریجه پیدا. دوای سرکوتنکانی هیزی پیشمرگی کردستان لبرکانی هندرین لسالی 1966 عبدالرحمن بزاز که اوکات سر و وزیران بوا کوتوتا گفتو گو کردن و پیوندی کردن لگل بزوتنوی رزگاری خوازانی کرد. لانجامی امکوبونو گفتو گوانا لبیستونوی حزیرانی 1966 لراندوی بخداوا بیان نامیگ بلاو اکریتوا که لپانزه خال پیگدید. بما بستی چار سر کردنی دوزی کردو دانان بما فنتوا یکاندا. ام بیان نامیش وقبال نکانی تری دا صلات دارانی عراق جه بجه نکره. سپای عراق هیرشی با سر کردستان دست بکرد. شورشی ایلول دوی کودتای حوی تموزی 1968 بحثی کن لحوی تموزی 1968 جاری که تر توانیان کودتای کی سربازی دستالات ور بگرنوا اویان راگیان کسودیان لتاقی کرنوا که سالی 1963 خویان بینیوا دانویت که شکانی ولاد چار سرب کن وکو همو فرمان روانی پیش خویان لعراق دا بلینیان دا که اشتیانه لگل کرد حلسو کود بکن. بلام اون دین خاند لکوتای سالی 1968 دا سپای عراق هیرشی که بربلاوی کرده سر کردستان. اگرچی هیرشی سپای عراق زیانی که زوری گیانی و مالی به کردستان گیاندوا. بلام انجام که شکستی با سپای عراق بوا. بیانی 11 آذاری 1970 لانجامی شکست سربازی کانی سپای عراق لنیوی دومی سالی 1969 رژیمی بعض دکویت پیوندی کردن به سرکرداتی شورشی ایلول بمبستی دست به کردنی گفتوگو سرکرداتی بزوتنوی رزگاری خوازی کردیش آماده خوی نیجان دا با گفتوگو لانجام دا لدی آذاری 1970 رکوتنامیگ مور اکن لنیوان حکمتی عراقو سرکردهاتی شورشی کرد. شبی 11 آذاری 1970 احمد حسن بکر کسروکی کماری عراقا
لإزجي راديو تلفزيوني عراق و بيانناميك دخلنته لمجودة ببيانناميك يانزي أزار ناسراو كبيانناميك بيك هاتبو لچن خالكي گرنك يكم زماني كردي زماني رسمي بيت لقال زماني عربي دا لو ناوچاني كزوريني دانشتوانكي كردن دوام كرد هاو بشي دكاد لدى صلاة دا دا بيت جياوازي نكرد لنوان كردو كساني تردابو بركبنوي بوستا گرنگا كاني دولت واتا چون بوست ددري بكسيكي عرب دا بيبا همان شيو بوستيش بدريد بكردا كان سيم داناني نخشيك بو كشبيداني نتوي كرد لاروي پروردو روشن بيريو واتا پلانك دابنين بو امغا شبيدانا چوارم یک کارگیر یکان که زورینی دانشتوان یان کردن فرمان برکان یان کرده بن. پنجم، حکمت دان دانیت به ما فی گلی کرد لدام از رندنی رخراوکانی قطابیان، لاوان، افرتان، ماموسانی تایبت بخوی و اندام دبن لرخراوان اشتیمانی عراقکانی وکخویم. ششم، گرنگی دان بگش سندنی عبوری و کمالاتی لکردستان دو دامزرندنی دزگاهی که تایبت با وجه بجه کرنی ام ارکم. حوتم گرانوی دانشتوانی گند عربکان و کردکان با شوینی خواین. هشتم لبردنی گشتی درکریت با هم او فرمان برو سرباز و پولیسانی که هاو کاری شورشیان کردو و بگرین گرنو با سرکارکانی خواین. نویم، پلک کردن لجه بجه کردنی یاسای چاره سری کشتوکالو هموار کردنی. به مبستی لناو بردنی پیوندیت در بگهت یکن. دیم، هموار کردنی دستوری کاتی که گلی عراق لدونه توی سرکی پگده که عربو کردن. یانزا، یکیگ لجه گرکانی سرکومار کرد بید. انزقلي كرت بريجي دانشتواني لعراق دا هاو بشي دكال لدى صلاتي ياسا دانان دا واتا ببيج ماري كردكان لعراق دا برياري هاو بشي كردنو داناني دا صلاتي ياسا دانان دا كات گرنگي ام بيان نامي لچي دابو دتواني لچن خالق دا گرنگي بيان نامك كوب كينا خالي يكم بو يكمين جار دولتي عراق لبلغنامه که رسمی یاسایی دا دن دنید به مافکانی گلی کرد لأوتونومی که پیشتر نکولی لده کرد. خالی دوام بیانکا سرکوتنی که گوره بو با بزوتنوی رزگاری خوازی کردستان نکتنی علا باشوری کردستان بلکو گروتینی دا بخباتی نتوی لهمو پرچکانی تری کردستان. سیم رکوت نامکا نتوی کردو دوز رواکی زیعتر برای گشتی جیهان گین کبتر لچاران پشگیری لیده کرا. چوارم رکوت نامکا او آرامی هنائه وکایوا کبوهوی زیعتر پتو کردنی ریزکانی پارتی دیموکراتی کردستانو شورشی ایلول بسر وکایتی برزانی. پنجم رکوت نامکه ببراون لگل سردمکانی پیشو دوخه که آرامی هنه اکایه و که گلی کردستان بتوانی تیدا گرنگی بداد با آودان کردنو گشه پیدانی آبوری و کمالایتی و کلتوری. اما گرنگی بیان نامکه یانزی آزار بو. سیاستی حکمتی بعض برامبر کرد دوی رکوت نامکه چی دبت؟ سر رای او باردوخی که رکوت نامی یانزی ازر هنائه که و بلام ده سلا دارانی بعض العراق ده سروش جی خویان درخستو کوتونه در راو دونانی دیموکرات خوازان و نشتیمان پرولان و پلان دانرانی رکوت نامه که. هر بانمونا لحزار و نوصو حفتاوی که حزیرانی و هر و هزار و نوصو حفتاو دو هولی تیرور کردنی برزانی ده دریت پروسی به عرب کردن به تایبتی لناوچکانی خانقین کرکوک شنگال بردوام دبید. بگیوهنی رکوت نامکه
دەبوایە لە ماوەی 4 ساڵ بارودۆخی کوردستان ئاسایی بێتەوە. خاڵەکانی ڕێکەوتنامەکە جێبەجێ بکرێت. کەچی؟ سیاسەتی ڕەگەزپەرستانە دژ بەگەلی کوردستان لەلایەن حکومەتی بەعسەوە خێراتر لە پێش و درێژەی هەبووە. هەرچەندە چەندین جار سەرکردایەتی شۆڕشی ئەیلول چ لە کۆبوونەوە یان بە نووسینی یادەشنامەکە سەرکردایەتی بەعس و حکومەتی عێراقیان لە مەترسی ئەو سیاسەتانە ئاگادار کردۆتەوە، بەڵام هیچ سوودێکی نەبووە. هێرشی حکومەتی بەعس بۆ کوردستان لە ئازاری 1974. دوای ئەوەی حکومەتی عێراق هەستی بە هێز و توانای خۆی کرد، یەکلایەنە یاسای ژمارەی 33 ئۆتۆنۆمی ناوچەی کوردستانی دەرکرد. ئەو یاسایە لە ناوەڕۆکدا دوور بوو لە بەندەکانی ڕێکەوتنامەی ئازار کە پێشتر باسمان کرد. لایەنی کەمی داخوازیەکانی گەلی کوردستان دابین نەدەکرد، بە تایبەتی کە ناوچەیەکی بەرفراوان بوو لە کوردستان، نەدەکەوتە چوارچێوەی ئەو ناوچە ئۆتۆنۆمیە وەکو کوێ؟ وەکو کەرکووک، خانەقین، شانگال، کفری. لەبەر ئەوە سەرکردایەتی شۆڕشی ئەیلول ئامادە نەبوو سازش لەگەڵ ئەو ناوچانی کوردستان بکات. سەر لە نوێ شەڕ لە کوردستان دەست پێ دەکاتەوە. سوپای عێراق هێرشێکی بەربڵاوی بە نوێترین تەکنەلۆژیای جەنگی کردە سەر کوردستان. گەلی کوردستانیش یەکمنگ و یەکهەڵوێز بەرگریان لە مافەکانیان دەکرد. یەکەم ڕۆژی کردنەوەی زانکۆی سلێمانی لە شاری قەڵادزێ لە 24 نیسانی 1974 بەیانی ئەو ڕۆژە فڕۆکە جەنگیەکانی ڕژێمی لە ناوچوو بە بۆمبی ناپاڵم و فسفۆری قەدەخەکراوی نێودەوڵەتی و لەبەرچاوی پەیامنێرانی ئاژانسەکانی هەواڵی جیهانی و ناوخۆ بردمانی شارەکە کرا. لە ئەنجامی ئەم هێرشە دڕەندانەیە 163 کەس شەهید بوون. لە ناویاندا ژمارەیەکی زۆر قوتابیانی زانکۆ بوون. زیاتر لە 250 هاوڵاتیش بریندار بوون. دەیان ماڵ و شوێنە گشتیەکان و بازرگانی کاول کران. لە دوای هەموو ئەمانە ڕێکەوتنامەی ئەلجەزائیری نێوان عێراق و ئێران ڕوودەدات لە 1975 و نسکۆی شۆڕشی ئەیلول. سوپای عێراق قوبە کرێگیراوان لە ماوەی یەک ساڵدا نەیانتوانی هیچ سەرکەوتنێکی سەربازی ئەوتۆ بەدەست بهێنن، بۆیە سەرکردایەتی بەعز کەوتە پلانگێڕان و سازشکردن لەگەڵ ڕژێمی شای ئێراندا. و لە ئەنجامدا شای ئێران و سەدام حوسێن لە ئەلجەزائیری پایتەختی جەزائیر ڕێکەوتنامەیەک مۆرەکەن لە 6 ئازاری 1975 کە ناسراوە بە ڕێکەوتنامەی جەزائیر، کە لە ڕێکەوتنامەکەدا هاتووە پترۆکۆڵی دەستنیشانکردنی سنووری وشکانی نێوان عێراق و ئێران، واتە سنوورێکی وشکانی دابنێن لە نێوان عێراق و ئێراندا. دووەم، پترۆکۆڵی دەستنیشانکردنی سنووری ئاوی نێوان عێراق و ئێران، بە هەمان شێوە سنوورێکی ئاوی دیاری ئەکەن لە نێوان ئەم دوو وڵاتدا. بەبێ هەرتوو پترۆڵەکە، عێراق واز لە بەشێک لە سەروەری خۆی هێنا لە زەوی و ئاوی شەلتول عەرەب و کەنداو بۆ ئێران. پترۆکۆڵی ئاسایشی سنووری نێوان هەردوو وڵات کە سەرانسەری خاڵەکانی بریتی بوون لە پلانگێڕان و گەلە کۆمەکیە لە گەلی کوردستان و شۆڕشی ئەیلول. لە ئەنجامی ئەم ڕێکەوتن و پلانە نێودەوڵەتیانە لە شۆڕشی کورد، سەرکردایەتی شۆڕش بڕیاری وەستاندنی چالاکیەکانی دا تا وەکو هەلومەرجێکی باشتر دێتە کایەوە. بۆ ئەوەی گەلی کوردستان شۆڕشەکەی پتر زیانیان پێ نەگات، بەو شێوەیە شۆڕشی ئەیلول لە ساڵی 1975 تووشی شکست دێت. بۆ شکست هێنانی شۆڕشەکە چەند خاڵێکی گرنگمان هەیە. لەوانە ڕێکەوتنامەی ئەلجەزائیری لە ساڵی 1975 لە نێوان عێراق و ئێراندا دەبەسترێت کە پلانێکی نێودەوڵەتی بوو دژ بە گەلی کوردستان. دووەم،
پشگیری کردنی حکمتی عراق لەلایەن دەوڵەتە زلهێزەکانی وەکو یەکێتی سۆڤێت و فەرەنسا و بەریتانیا و ئەمریکا و چەندین وڵاتی تریش. سێم، بەهێزبوونی حکومەتی بەعز لە ڕووی داراییەوە دوای خۆماڵی کردنی نەوت و بەکارهێنانی ئەو داهاتە زۆرە بۆ بەهێزکردنی دەزگاکانی سوپا و هێزە سەرکوتکەرەکان. چوارەم، پەنابردنی دایان هەزار خێزان بۆ ناوچە ئازادکراوەکان کە بوونە بارێکی گران بەسەر شۆڕشەوە. دواتریش هەردوو ڕۆژێمی شای ئێران و بەعسی عێراق بەکاریان هێنا بۆ فشارخستنە سەر شۆڕشەکە.